بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه ئامادەبووان السلام علیکم ورحمة اللە وبرکاته. دیارە سەرەڕای ئەوەی کە بەخێرهاتنێکی گەرمی ئێوەی خۆشەویست و ئازیز و بەرز و بەڕێز دەکەین، بەخشین و بەخشندەیی فرمانێکی خوا و پێغەمبەری خوایە. خوای گەورە ئەمرمان پێ دەکات دەفەرمێ، وانفقوا مما رزقناکم، ئەوەی کە خوا بە ئێوەی بەخشیوە ئێوەش بیبەخشن بە خەڵکێکی دیکە. بۆیە دەبێت ئینسانی موسڵمان لەو ماڵەی کە خوا پێی دەبەخشێ بیبەخشێ بە کەسانێک کەوا لە ئەوان هەژارترن، بۆیە لە ئیسلامدا نیزامی زەکات هەیە، دینەکانی کە زەکاتیان تێدا نیە، زەکات چیە؟ تؤخذ من اغنیائهم و توزع علی فقرائهم، لە دۆڵەمەندەکان وەردەگیرێ دەدرێتە فەقیرەکان. یەک لەو کافرانەی کە بوو بە موسڵمان و بۆ لەو زانایانە کتی تەنها لەبەر سیستەمی نیزامی زەکات بووم بە موسڵمان. وەرە کەسێک پارەی هەیە خوای گەورە لەسەری واجب کردووە ساڵانە سەتا دووی ئەو ماڵەی دوو نیوی ئەو ماڵەی دەبێ ببەخشێ. ئەگەر دەفتەرێک دۆلاری هەبێ ساڵانە دەبێ هەڵبستێ زەکاتی لێ بدا لە سەتا لە دەفتەرێکا دوو وەرەقە و نیو بدا. بۆچی؟ خوا لەسەری واجب کردووە و فەرمانی خوای پەروەردگارە بۆی فەقیرەکان دۆڵەمەندەکانیان خۆش بوێ و دۆڵەمەندەکان بەزەییان بە فەقیرەکاندا بێتەوە و لەناو کۆمەڵگادا تەبایی و یەکسانی دروست بێ. ئەدی ئەگەر دۆڵەمەند ئاگای لە فەقیر نەبێ، فەقیر سوود لە دۆڵەمەند نەبینێ، ئەو دوو تەبەقە لێک جیا دەبنەوە و کەیفیان بە یەکتر نایە. بۆیە ئینسانی موسڵمان دەبێت ماڵی خۆی ببەخشێ هەم بە ئاشکرا هەم بە نهێنی. ئەوە خوا لە قورئانا باسی کردووە دەفەرمێ، وانفقوا مما رزقناکم سرا وعلانیە، ئەوەی کە خوا پێی بەخشیون هەم بە نهێنی بیبەخشن هەم بە ئاشکراش بیبەخشن. کە بە نهێنی دەیبەخشن لە هێندێک حاڵەتدایە، بە ئاشکرا بۆ دەیبەخشن تاوەکو خەڵکێکی دیکە تەماشاتان بکا. واتا کەسێ بۆی هەیە ماڵەکەی خۆی بە ئاشکرا ببەخشێ بۆی عالەم چاوی لێ بکا بڵێ با ئەمیش وەک ئەو خێر بکەم. بۆیە دەزگای بەخشین یەکێکە لەو دەزگا گرنگانەی کە لە سەرتاسەری هەرێمی کوردستان دەستی هەژاران دەگرێ، دەستی دۆڵەمەندەکان دەگرێ و پارەیان لێ وەردەگرێ دابەشی سەر هەژارەکانیان دەکا. ئەوەش لە ژێر باڵ و چەتری کۆمەڵی ئیسلامی کوردستانە. کۆمەڵی ئیسلامی کوردستان توانیویەتی وەکو حیزبێکی سیاسی خاوەنی چەند مەشروع و پرۆژەیەک بێت کە جێگای شانازیە، یەک لەوانە خاوەنی خەستەخانەی بەخشینە، خەستەخانەی بەخشین کە مانگانە دەیان کەس، سەدان کەس لەوێدا چارەسەر وەردەگرن بەبێ بەرامبەر. ئەوە فەزڵەکەی دەگەڕێتەوە بۆ دۆڵەمەندەکان و بۆ کۆمەڵی ئیسلامی کە لەژێر چەتری ئەودا تواندراوە ئەو مەشروع و پرۆژە خەیریە بکرێ. خاوەنی دەزگای نوری حیکمەیە. نوری حیکمە دەزگایەکە مناڵەکانمان فێری قورئان و ئەخلاقی جوان دەکا کە لە سەرتاسەری کوردستان 7500 تەڵەبەی هەیە. بۆیە بەڕێزان ئەوەش لەژێر چەتری کۆمەڵی ئیسلامی کوردستانە کە ئەو منداڵانەمان فێری ئەخلاق و قورئان و ڕەوشتی جوان دەبن. خاوەنی کەناڵی ئاسمانی بانگەوازە کە مامۆستایەکە لە ماڵەکانماندا دەرس بە خێزانەکانمان و بە خوشکەکانمان و بە مناڵەکانمان دەڵێ. چونکە ئەوڕۆ ئێمە سەرڕای ئەوەی کە قەیرانی داراییمان هەیە، قەیرانی ئەخلاقیشمان هەیە. کێ نەسیحەتمان دەکا؟ کێ ئامۆژگاریمان دەکا؟ کێ ڕێی باشمان پیشان دەدا؟ بە تەئکید زۆربەی وێستگەکان، زۆرگەی مەحەتە و مینبەرەکانی کۆمەڵی ئیسلامی لە خزمەتی ئێوەدان بۆی لە ڕاستە شەقامی ئیسلام و لە ئەخلاق و ڕەوشت و بەها باڵاکان دوور نەکەوینەوە. بەڕێزان پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ، فێرمان دەکا کە بەخشین، کەم بەخشین عەیب نەبێت، بەڵام نەبەخشین عەیبە. والحمد للە بەرپرسەکانی کۆمەڵی ئیسلامی وەکو سادە و ساکاری و خاکی بوونی وەکو ئێوە دەژین. بۆ؟ بۆی فێری هەموو جیهان بکەین کە ئەوە ئەسڵی ئیسلامەتیە و ئەسڵی قورئان و سوننەت و ڕێبازی پێغەمبەر ئاوامان داوا لێ دەکات. بۆیە هیوادارین دەزگای بەخشین لە بەخشندەیی خۆی بەردەوام بێت. و ئەو عیلاقە و تەواسولەش بەهێز بێ و دەستخۆشیش لە برای بەڕێزمان کاک عوسمان دەکەین کە وەکو جوندییەکی ماندوونەناس و ئەو ستافەی کە لەگەڵیەتی لە ئەنجومەنی خەلیفان بەڕاستی ماندوون و لە خەمی ئێوەدان، لە خەمی خەڵکی ئەو دەڤەر و ناوچەدان و ان شاء اللە سەرکەوتوو و سەرفراز دەبن و بەختەوەر دەبن. بەڕێزان. بەو شێوەیە داد، دادوەری و یەکسانی لە کوردستاندا پەرە بسێنێ، یان خەڵکانێک بێن دەست بەسەر مڵک و ماڵ و زەوی و زار و مووچە و هەموو شتێکی ئێمەدا بگرن. لە کاتێکدا خەڵک پارەکانی ئێمە دەخوا، مووچەی خەڵک دەبڕێ، هەڵدەستێ بە دزینی نەوتی وڵات، سەروەت و سامانی وڵات، ئەوە کۆمەڵی ئیسلامی کوردستانە سواڵ دەکا لەبەر دۆڵەمەندەکان بۆی فەقیرەکان وەکو یەک بژین و هەست بە کەمێک لە معاناتەکانیان کەم کاتەوە.